انسان گەورەترین شتێکە هەسی و گرنگترین شتێکە هەسی عمریەسی کە عمری نەو هیچی نی هەرچێکیش بەدەست تێرێ بە عمری بەدەستی تێرێ لە عمریا سەفەرەکا لە عمریا دەرسە خوێنێ لە عمریا ڕێئەکات لە عمریا نانەخوات لە عمریا پەروەردەکات خۆی پەروەردەکات خەڵک پەروەردەکات چاوپێکەوتنەکات افتخار دروستەکات علم وەدەست تێرێ هونەر خلقێنێ جیهان ئەگۆڕێت خۆی ئەگۆڕێت هەموو شتێک بە عمر کرێت و عمریش بەلاشترین شتێکە کە زۆر زۆر بەلاش پێماندریایە زۆر زۆر بەلاش بەفیڕۆچوە زۆر زۆر گران ناتوانی بیسێنیت ئەم پارادوکسە فەقەت زانا لێ حاڵیوێت شتێکی زۆر هەرزانی زۆر گران عمر هەرزانترین شتێکە بەعزێ وەخت بە خەو ئەیگوزەرێنین بە گاڵتە ئەیگوزەرێنین بە نەخۆشین ئەیگوزەرێنین پێی نازانین وەختێ دا ئەمێنین گەرەکمانە چرکەیەکی بێتە دواوە تەواوی عالەم یارمەتی بکە و چرکە ناگەڕێتە دواوە ئەو چرکە بۆ بەعزێ کەس گیانی تیا لە دەسەدا بۆ بەعزێ کەس لە هەواپەیمایەک جێمێنێ بۆ بەعزێ کەس خۆشەویستێکی تیا ئەمرێت بۆ بەعزێ کەسیش چرکە هیچ خولەک هیچ ڕۆژ هیچ سەعات هیچ مانگ هیچ تەمەنیشی یەدۆڕێنێ و نازانێ بەخۆی ئەوە نیشانەی نەزانینە کە گرنگترین شت بە ئاسانی لەدەست بدەیت بۆ هەموو شتێک خەرجەکەین بۆ خواردن بۆ خەوتن بۆ سەیارە بۆ خۆخۆکردن خەرج ناکەین خۆمانەکەینە پینەی هەموو شتێک هیچ شتێک نادەین لە پینەی خۆم خانووەکانتان بە خۆتان دروست کردێ لەشتان پشتتان قاشتان دەستان شکان پیر کرد چەوساندەوە ماڵێکتان دروست کرد وەختێک گەرەکتە ئێشی پشتی لاوەی ماڵەکە چەفرۆشی ئێشی پشتی رالەجێ بکەی ئەوەسە زۆر کەس غەڵەت فکرەکاتەوە نازانی گوڵدان بۆ گوڵێ نەک گوڵ بۆ گوڵدان نازانێ خواردن بۆ ژیانە نەک ژیان بۆ خواردن ئێمە میوان میوانیەکەین باسی خواردنی بۆکەین چێشتێکی خۆشم بۆ لێ نابێ بیخۆ عیب نییە مەگەر تۆ حەیوان بەخێوەکەی کەلاک پەروارەکەی من بانکە بۆ ماڵ و شتێکە نایزانم پێمی فێرکە شتێکە لێی دوورم نێزیکی کەرەوە پێم نزمیەکە هەسم بیکەرە بەرزایی